خۆشەویست دەکەم گاڵتە نییە دڵێکی ئاوا لەیەک ڕۆژە ئەزانن 1000 لیتر خوێن پەخشکاتەوە. زانی عینی 1000 لیتر یعنی 100000 جار لێ ئەدا. ئەزانی بەدەم خۆشە 1000 جار. ئەم ماسوولکێت کام ماسوولکێت ئەڵی زۆر زعیفە، کام پەنجێت ئەڵی زۆر زۆر لە جێسەی تەری خۆمایە. ئادەی 100000 جار ئاوای لێ بکە لەیەک ڕۆژە مەی وەستێنە. ئەدی بزانم بەس یەک ماسوولکە، بەس یەک پەنجە بزانم ئەتوانیت، بزانم تەحملەکەیت. ئەمە لە کاتی خەوی تۆیە، لە کاتی ئیسراحەتی تۆیە، لە کاتی تاوانی تۆیە. خوای گەورە پەنامان بە ئەمە لە ئیش ناکەوێ. ئەمە پەخشە کات و شت ئەنێرێ. لە ماوەی یەک ساڵە 36 ملیۆن جار لێ ئەدا، یعنی ئەڵێ 36 ملیۆن ترپیترم بە تاو کردی. اینجا بۆ خۆب چۆرە سەری ساڵە هەچیەکەکەیت بیرکەرەوە 36 ملیۆن ترپۆلێکی چوو. ئەزانی لە ماوەی تەمەنی تۆیا خۆشەویستەکەم، لە ماوەی ئەگەر تەمەنمان 70 ساڵ بێ، ئەزانن ئەم دڵە چەند ترپەلێ ئەدا؟ 2,500,000,000 جار ئەم دڵە لێی داوە. الله ئەکبەر. ئەگەر بین 1,000,000 بەرمیل بەسەر سلێمانیا دابشکەین، دامان نا دانیشتوانی ناو سلێمانی 1,000,000 کەسن. هەر یەکە 1 بەرمیلیشمان بۆ دانا، وتمان ئەبێ کەسێ بێت ئەمە پڕکات، یاخود کۆمەڵە کۆمپانیا تەندەریان بۆ لێ بین، هەموو ئەم بەرمیلانە پڕکن. تەبان نەکێک و زۆر و مادوبوونێکی زۆر و هەر یەکە و ئیشەکە بە جۆرەی لە مستەحیلێتە بەرچاوی. ئەزانن دڵی یەک کەسمان لە ماوەی ئەم 70 ساڵەیە 1,000,000 بەرمیل پڕکە. بێنە بەرچاوی خۆت جودو جودێکە سەرف کردووە. ئەم جوهدە ئەگەر بدرایە بە سیارەیە لە ڕۆژێکە دەمەتر سیارەیەکی بەرزە کردەوە، بەس جودی دڵ، بەس ئەو تاقەیی کە پێوتە تاقەی قیسانی دڵ، ئەیتوانی قیتارێ سەرخە بۆ بەرزایی 4,800 دانەمەتر لە ماوەی تەمەنی خۆیە. الله ئەکبەر. خۆشویست.